چیرۆکی چۆسان کەناڵێک بۆ گێڕانەوەی بەسەرهات و چیرۆکی فۆلکلۆری کوردی. پیاوی فەقیر و ماسی کوڕی لە کتێبی چیرۆک و ئەفسانەی موکریان. کابرایەک بوو پیاوە فەقیران پێدەکوت. ڕۆژانە گاوانی خەڵکی ئاوەدانی بوو گاڕانی دەبرد بۆ بیابان و شەوانە دەگەڕایەوە. ڕۆژێکی کە ژنەکەی حامیلە بوو ژانی هاتێ، هەرسی چوو بە دەری و جیرانی کوت هیچ ئاو ماڵێک نەهات بە لای خێزانیەوە. کابرای فەقیر کوتی، ئافرەت ئێستا ژوور لە خوڵای دەکەین، دەست بە شانی من بگرە بەڵکو ڕزگارت بێ. پاش ماوەیەکی بڕکوژان ژنەکە ماسییەکی بوو. هیچ منداڵی دیکەیان نەبوو. ژنەکەی پێی وت، ئەوڕۆ گاڕانی مەبە بۆ دەرێ، هۆشت بەلای منەوە بێ، کەس نییە میوانییەکمان بۆ لێنێ. کابرا نەڕۆی و ڕاوەستا هەتا بڕێک تاوبان گەرم بوو. ژنەکەی پێی کوت، هەستە بەسەر ماڵاندا بگەڕێ، بڵێ نەختێک ڕۆن و ئاردمان بدەنێ، میوانی لێ دەرێین. کابرا چوو بە بەردەرکەی چەند ماڵان کەس هیچی نەدایە. شەڕیشیان دەگەڵ کرد و پێیان کوت، چاوت سوور بووە، بۆ گاڕانت نەبردووتە دەرێ؟ بە ناکامی گەڕاوە ماڵێ. حاڵ و نەقڵەکەی بۆ خێزانی گێڕایەوە و لە پڕڕا ماسیەکە وەدەنگ هات. ئەی بابی من، ئەتوو بۆ هێندە دەستەوەستانی؟ هەستە کراس و کەوایی بەری دایکم بگۆڕە. جگایەکی خاوێنی بۆ ڕاخە و بڕێکیش ئاوردوو بێنە دە تەندووری باوێ، با ماڵەکە بڕێک گەرم دابێ، ئاخر دایکم نەخۆشە و زەیستانێتی. کابرا بە قسەی ماسیەکەی کرد و دوایە دیسان ماسیەکە وەدەنگ هات و کوتی، بابە، ئەو جار نۆرەی منە، وەرە بمشۆوە و دە تەشتێکم نێ و بڕێکم ئاو لە پاڵ کە. لە هۆ وەندەم دانێ با چاوم لێتان بێ. کابرا کە نەیدەزانی چ بڵێ، لە ترسان هەر چاوی لە ماسیەکەی دەکرد و پێی سەیر بوو، هەستا ئەوەی کە پێی کوتبوو کردی و ماوەیەک بەو جوورە تێپەڕ بوو. ڕۆژێک ماسییەکە بە بابی کوت، بابە، دەبێ بۆ من بچی بۆ خوازبێنی کچی پادشای؟ کابرا گەڕایەوە بە کوڕەکەی کوت، ڕۆڵە، ئەوە پادشایە، ئەمن شوانم، چۆن شتی وا دەبێ و دەکرێ؟ کوڕەکەی گەڕاوە پێی کوت، بابە ئەتۆ کارت نەبێ، ئەوەم بە گوێیدا ناچێ. کابرا هەستا و چوو بەر دەرکی ماڵی پادشای، هەر لە بەری بەیانی هەتا ئێوارێ چوو ڕاوەستا نەیدەوێرا هیچ بڵێ. ملکەچ و هەناسە سارد دەگەڕایەوە ماڵێ. ڕۆژێک پادشا بە وەزیری کوت. ئازیزان و بیسەرانی خۆشەویست تکایە بۆ پاڵپشتی ئەم کاناڵە follow مان کەن هەروەها زەنگوڵەی وەبیرهێنانەوەی بەرهەمە تازەکانیش لێدەن. ئەرێ وەزیر، کابرایەک لە پشت پەنجەرەی دەبینم هەموو ڕۆژێ لە بەیانیەوە هەتا ئێوارێ ڕادەوەستێ، ئێوارێ دەگەڕێتەوە. وەزیر کوتی، ئەی پادشا، ئەتۆ کابرایەکی توندوتیژ و قەڵسی، کابرا ناوێرێ قسەی خۆی بدرکێنێ، چونکە دەترسێ فەوری لە ملی بدەی. شا گەڕایەوە پێی کوت، بنێرە لە دوای، قەولت پێ دەدەم هەرچی بڵێ کارم پێی نەبێ، لە گەردنی نادەم. کابرایان بانگ کرد، پادشا پێی کوت، ئەی کابرای فەقیر، ئەتۆ چەند ڕۆژێک دێی و دەچی و چش ناڵێی، بڵە بزانم کارت چییە؟ کابرا کوتی، قسەیەکم لە دڵیدایە ئەوەندە زەلامە بەقەد ئەو کێوەی، هەر چەند دەکەم لە گەرووم نایەتە دەرێ. پێیان کوت، کەس خۆ دە تۆ ناگەیەنێ، چت دە دڵیدایە بیڵێ. کابرا بە ترس و لەرزەکەوە کوتی، وەڵڵاهی ئەمن کوڕێکم هەیە داوای کچی تۆ دەکا. پادشا لە پڕا تووڕە بوو، فەرموو وەزیر، ئەو شوانە داوای کچی من دەکا، ئەوە قسەیە؟ وەزیر کوتی، بەڵێ قسەیە، ئەتۆ کچی جحێڵت هەیە، ئەویش کوڕی جحێڵی هەیە، خۆشی لە کچی تۆ هاتووە، خۆ دنیا خرا نەبووە. ئەتۆش پەڵپ و بەهانەیەکی وای بۆ بێنەوە ئەگەر نەتوانێ، ئەگەریش توانی مبارەکە بیدەیە. پادشا کوتی، زۆر چاکە پیاوە فەقیرە، کچەکەمت دەدەمێ، ئەما قەڵا و باڵاخانەیەکم دەوێ حەوت مەرتەبە لە باڵاخانەی خۆم کەوێ، هەر خشتێکی لە زێڕ بێ و یەکی لە زێو. چوار باخێکم دەوێ حەوز و کوفاری تێدا بێ، بەردی مەڕمەڕی تێ گیرابێ و ئاو لەسەر پەڵکی ڕەشەڕەیحانە پەخش و پڵاو بێ. هەر دڵە و هەزار دڵ ئاشقی ببێ. لەو باغەش هەر لقەدارێک زەنگوڵەیەکی زێڕی پێوە بێ. لەسەر هەر زەنگوڵەیەکیش بولبولێک بخوێنێ. حەوت قەتار وشتری پارچە و تێرمەی لەسەر کشابێ. لەسەر ڕاپەردەی ماڵە خۆم هەتا سەر پەردەی ماڵە تۆ دەبێ تۆپە مەخمەر ڕاخرابێ. کچی من بەسەریدا لە ماڵە من ڕا بۆ ماڵە تۆ بڕوا. دوایەش تۆپە مەخمەرەکانیش فەقیر و فوقرا هەڵیگرنەوە. کەس دەستی بۆ نەبا. زۆر شتی دیکەشی بۆ حیساب کرد. تەواو ئەو شتانەیان لە کاغەزێک نووسی و دایان بە پیاوە فەقیرە و ئەویش بردێوە ماڵێ. کابرا کە گەڕاوە ماڵێ بە ماسیەکەی کە دەنێو تەشتی ئاوەکەیدا بوو کوتی، پادشا کچی داومێ، ئەما داوای ئەو هەموو شتەی کردووە. ماسیەکە کوتی، زۆر چاکە بابە گیان. ئەمن هەڵگرە بمبە بۆ نێو ئەو کانیەی کە ئەتۆ گاڕانی لێ ئاو دەدەی. هەفتەیەک لەوێ بمهێڵەوە و دوایەکانا وەرە لە دوو. حەوتە تێپەڕ نەبوو قەڵای زێڕ و زێو دروست کرا. شەوەکەی کە قەڵا تەواو ببوو مەلا شەوی لێ تێکچوو. هەتا نوێژی بەیانی سێ جار چوو بانگی دا. خەڵک کێشەیان بە مەلا کرد. کوتیان بۆ وا دەکەی؟ کوتی بابە شۆقی ئەو قەڵایەی کە تازە دروست کراوە هەڵی خەڵەتاندووم. وام زانی ڕۆژە. وەختم لێ گۆڕاوە. پادشا ناردی کە بزانێ ئەو قەڵا و باڵاخانەیە چییە و چۆن ساز کراوە. هاتن وڵامیان بۆ هێناوە و کوتیان پادشا ئەو قەڵایەی ئەتۆ لە کوڕە فەقیرەکەت ویستبوو زۆر لەو شتەی ئەتۆ داوات کرد و جوانتر و ڕێکوپێکتر دروست کرا. باغ و باغاتیش هەموو ساز کراوە. پیاوە فەقیرە دوای حەوتەیەک هەستا چوو ماسیەکەی لە کانیەکە هێناوە. ڕۆژی حەوتوم بە تەقەی دەهۆڵ و زوڕنا کچی پادشایان لە کوڕی کابرای فەقیر مارە کرد. فەقیر و فوقەراش وە دوای شایەکەی تۆپە مەخمەریان دەبردە ماڵە خۆیان و کەڵکیان لێ وەردەگرت. دوای سێ ڕۆژان پادشا ڕۆژێکی هەستا چوو سەری کچەکەی بدا. دەو چەند ڕۆژەی کە شایە بوو، ماسی لە بەرگی ماسی هاتبووە دەرێ، وەک کوڕێکی جحێڵی زۆر جوان و ژیکەڵە دەهات و دەچوو. بەڵام دوای سێ ڕۆژان دیسان چۆوە دە بەرگی ماسیەکە و پادشا کە ئەوەی دی زمانی لاڵ بوو. چاوی بە مۆڵەق وەستا و ماسی فەوری لە بەرگی خۆی هاتە دەرێ و وەک ئەو کوڕە جوانەی کە پادشا دیتبووی. بە شای کوت، ئەی مامی من؟ ئەی چاوی من! ئەتۆ بۆ وا واق ماوی؟ پادشا وەسەر خۆی نەهێنا. کەمێک دانیشتن و قسەی خۆشیان کرد و پاشان پادشا هەستا چۆوە ماڵە خۆی. ئەگەر چۆوە حاڵ و نەقڵەکەی بۆ ژنەکەی و منداڵەکانی گێڕایەوە. هەموو سەریان سوڕمابوو. خەسووی کوڕەش هەستا هاتە ماڵەوان، ئەویش چاوی هەر بەو جوورە زاوایە کەوت و چی نەکوت. پاش ماوەیەک ژنی پادشای چوو ماڵە کچەکەی و کوتی. دەزانم مێردەکەت هاچەری هەموو شتێکی داوێی، غەیری هاچەری دیوی بەرگی ماسی. ئەتۆ کارێکی وا بکە هاچەرەکەی بەرگی دیوی ماسی لێ وەرگری. ئەگەر نەیدای خۆی لێ زیز کە. ئەگەر کوتی ئەی کچی پادشا بۆ وا مات و ناڕەحەتی، بڵێ ئەتۆ ئەمن بە ئەمینی خۆت نازانی. ئەگەر ئەمینی تۆ بم دەبێ هاسەری بەرگی دیوی ماسیشم بدەی بە من هەتا بۆت هەڵگرم. کوڕە کوتی، جا باشە هەر بۆیەی ناڕەحەتی فەرموو. ئەوە هاسەرەکە. کچە دایکی پێی کوتبوو ئەگەر هاچەرەکەی دایەی لێی وەرگرە و بیهێنە بۆ من. کچە فریوخۆردە دەبێ و هاچەرەکەی وەردەگرێ و دەیبا بۆ دایکی. ئەو ڕۆژەی ژنی پادشای لە کن ئاگردانی کە ڕادەوەستێ، کە دادێتەوە، هاچەرەکە دە نێو ئاورەکەی دەکەوێ و دەسووتێ. دایکی دەڵێ، بە جەهەندەم، با تازە نەچێتەوە نێو بەرگی ماسی. بە خەیاڵی خۆی دڵسۆزی دەگەڵ دەکا و کوڕە کە لە ڕاوی شەوێ دەگەڕێتەوە، بە کچی پادشای دەڵێ، وەرە بچینە سەر هێوانێ. کوڕە دەڵێ کچی پادشا ئەمن ماسی بووم چەند ساڵ عیبادەتی خودام کرد کە بمکاتە ئادەمیزاد هەتاکوو بە تۆ ببڕێم ئێستاش دایکت ئەوڕۆ هاچەری بەرگی ماسیەتی سووتاند و تۆی هەڵخەڵەتاند جا ئیدی ئەمن و ئەتۆ یەکتر نابینین. دوایەکانا گەڕاوە پێکوت کچی پادشا دا ئەو بەرمۆرەی دە ملت دایە بیدە بە من. کچەکە بەرمۆرەکەی دایە و کوڕە دەملی کرد و. لە شەقەی باڵی دا و لە ناکاو کوڕە بوو بە کۆتر و هەڵفڕی. کە ڕۆیشت کچی پاچای لە تاوان بە سەری ڕووتی و بە پێی پێخواسی هەڵاتەوە ماڵە بابی. بە سەر و پۆتراکی خۆی دادەدا و چریکەی لێ بڵیند بوو. بابی گەیشتە سەری کوتی، کچێ ئەوە بۆ وا دەکەی؟ کچی پادشای گەڕاوە پێی کوت، شتێکی وام بەسەر هاتووە بابە. دایکم هاچەری بەرگی ماسێتی لێ ستاندم، مێردەکەم لە داخان بوو بە کۆتر و هەڵفڕی و بەجێی هێشتم. کچی پادشا پێی کوت، شەرت بێ بە شەرتی خودای، وەک شەڕاب لە شێخان حەرام بێ، نان و ئاوی ناخۆم هەتا مێردەکەم دەبینمەوە. یان دەبێ لە کێو و سەحرا دێ و درەنج بمخوا، یان خۆشەویستی خۆم دەدۆزمەوە. کچە ڕۆیشت و هەڵوەدای کێو و بیابان بوو. ئێوارەیەکی گەیشتە کانیاوێک، تاوێک دانیشت و حەساوە. وردە وردە هەوا تاریک بوو، شەو داهات. سامی ڕێنیشت. کوتی وا چاکە بڕێک لە کانییەکە دوور ببمەوە، مەبادا شەوێ دێ و درەنج بێن لەو کانییە ئاو بخۆنەوە. لە پەڕادیتی سەتڵێک لە ئاسمانەوە هاتە خوارێ تا ئاو هەڵکێشێ. ئازیزان و بیسەرانی خۆشەویست تکایە بۆ پاڵپشتی ئەم کاناڵە فاڵۆمان کەن هەروەها زەنگوڵەی وەبیرهێنانەوەی بەرهەمە تازەکانیش لێدەن. کچە کوتی وا چاکە بچمە نێو ئەو سەتڵە بمبا بۆ ئاسمان بزانم مێردەکەم لەوێ نییە؟ سەتڵی ئەوەڵ فریا نەکەوت سەتڵەکەی هەڵکێشاوە سەرێ. دیسان سەتڵ هاتە خوارێ کچی پادشای چوو نێو سەتڵەکەی هەڵێن کێشا سەرێ و ڕۆیشت. کە چاوی کردەوە دیتی گەیشتۆتە ئاسمانێ. دیتی جەماعەتی پەریان هەموو لەوێن، لە شوێنێکی خۆی شاردەوە. بڕێک هەڵکشا سەرێ پاش ماوەیەک دیتی ئەوە حەوت برا و شەش ژنی جوان پەری دەریایین. هاتن لە دەوری کانییەکی نیشتن. بە تێگڕایی قسەیان دەکرد. دوایە نان و خوانیان خوارد، کچی پادشایی ئەگەر چاک لێیان خوڕ بۆوە، تەماشای کرد برای حەوتم کە ژنی دەگەڵ نییە، مێردەکەی خۆیەتی. هیچی نەکوت. دوای دیتی مێردەکەی بە تاقی تەنێ لە تەنیشت بەردێک دانیشتووە و لە بەرە خۆیەوە هەر دەڵێ، ئای خودایە گیان! چۆن دایکی کچی پادشایی ماڵ و ژیانی لێ تێکدام؟ چیم لێ بەسەر هات. بەر مۆرەکەشی هەر دە دەستی دابوو وەک دەسحێبی دەیهێنا و دەیبرد. وردە وردە خەو بردیەوە. بەر مۆرەکەی کە دە دەستی دابوو دەهات بکەوێتە عەرزی، کچی پادشایی لێی نیزیک بۆوە و دەهات بەر مۆرەکەی بە دوو قامکی لێ وەرگرێ، کوڕە ڕاچەنی. کە چاوی هەڵێنا سەری سووڕما. کوتی، کچی پادشا، ئەتۆ چۆن گەیشتوویە ئێرە؟ کچە هەموو شتێکی بۆ گێڕایەوە. کوتی، لەوێ ڕۆژێ کە ئەتۆ ڕۆیشتووی ئەمن گیاخۆری کێوان دەکەم. هەڵوەدای شاخ و کێوان بووم. ئەوەتا زمانم بڕوانە هەمووی شین هەڵگەڕاوە. ئەمن بەم شێوەیە بەو سەتڵەی هاتوومەتە سەرێ. لە عەرزەوە دەستم نەکەوتووی، کوتوومە وا چاکە بچمە ئاسمانێ بەڵکوو لێرە بتبینمەوە. کوڕە کوتی، زۆر چاکە، بەخێر بێی. ئێستاش لە کوێ بووی بچۆوە جیگای خۆت هەتا بەیانی. بەیانی برا و براژن هەموو لە خەوێ هەستان، بە تێگڕایی خڕ بوونەوە و دانیشتوون نان و چایان خوارد. کوڕەش دەگەڵ پشیلەیکی دەستیان بە نان خواردن کرد. براکانی کوتیان، برا ئەتۆ پشیلەیە بۆ دەنگ نادەی؟ کوتی جا کاکە ئێوە هەر کەسە دەگەڵ ماڵ و منداڵی خۆتان نان دەخۆن. با ئەو پشیلەیە دەگەڵ من نان بخوا. براکان کوتیان کاکە گیان هەرچی ئەتۆ بڵێی ئاوا دەکەین. خۆ ئەمە بەبێ تۆ قامکێک بە ئاو دانادەین. دەڵێی هەتا بچین ژنەکەت بۆ بێنین. کوڕە زۆری پێ خۆش بوو کوتی زەحمەتی ئینگۆی ناوێ ئەوەتا بۆ خۆی هاتووە لەو پەنایە بچن بیهێنن. برا و براژن هەموو هەستان دەستەو نەزەر بۆ لای کچی پادشای، کچی پادشایان برد حەمامیشیان پێ کرد و دەستێک لیباسی جوانیان دەبەر کرد لە ژنی هەموویان جوانتر بوو. نان و ئاویان خوارد بەڵام کوڕە هەر مات بوو. براکان پرسیان کاکە ئەوە بۆ ماتی؟ هەرچی دەڵێی ئێمە دە خزمەت تۆداین. کوڕە دەڵێ ئەوەی ڕاست بێ ئەمن تازە هاتوومە سەر ڕەگەزی ئادەمی. ئەمن دایک و بابم هەیە، ئەوان فەقیرن. زۆریشیان زەحمەت بۆ من کێشاوە و پێم خۆشە بچمەوە لای وان. لەوێ ڕۆژێ کە کچی پادشای و کوڕە ڕۆیشبوون، دیوی وان قفڵ کرابوو، کەس بۆی نەدەکراوە. هەموو بەیانانیش پیاوە فەقیرە دەچوو دەستی لە دەرکەکەی دەدا. بزانێ کوڕەکەی نەگەڕاوەتەوە. بەڵێ کوڕە و کچەی پادشای خوداحافزیان کرد و دوو برای کوڕە دەگەڵ خۆی بوونە کۆتر، هەرسێکیان براکە و کچی پادشایان لەسەر باڵی خۆیان دانا و ئەوانیان تەسلیم بە مەنزەل و مەکانی خۆیان کرد. دەست و دەمی یەکتریان ماچ کرد و ڕۆیشتن. بەیانی زوو پیاوە فەقیرە ئەگەر هات دەستی لە دەرکەی دا، دەرکە کراوەتەوە. دیتی کوڕە و بووکە هاتوونەتەوە. لە خۆشیان بە پێی پێخواسی هەڵاتە ماڵە پادشای، کوتی پادشا مزگێنیم دەیە، کوڕەکەم و کچەکەت هاتوونەوە ماڵێ. پادشا بە سەری ڕووتی و پێی پێخواسی هاتە ماڵە کچەکەی، بە خێراتنی کردنەوە بە خۆشی و شادی. پاش چەند ڕۆژان پادشا بە کچەکەی کوت، ڕۆڵە، چۆن دایکت خەیانەتی بە تۆ کرد، چی لێ دەکەی بکە. کچە کوتی، وەڵاهی بابە گیان، چۆن دایکم ئەو دەردەی دا بە من، ئاوری تێ بەردەدەم. بەو جورە کچە دایکی ئاور تێ بەردا و هەموو لایەک بە خۆشی و بە شادی پێکەوە ژیانیان بردە سەر. گێڕانەوەی سەید ڕەحمانی ڕۆستەمی، تەمەن 67 ساڵ، وەرزێر، ساڵی 1999 زایینی، قوڵقوڵەی بۆکان. بیسەرانی خۆشەویست سپاس کە تا ئاخری ئەم چیرۆکە دەگەڵمان بوون. تکایە follow مان کەن و زەنگوڵەی وەبیرهێنانەوەی بەرهەمە تازەکانیش لێدەن.